سەڵاحەدین دەمیرتاش یەکێکە لە سەرکردەکانی کوردەکان نزیکەی 5 ساڵە لە زیندانایە و لەو ماوەی کە لە زیندان بووە تا ئێستا چەند کتێبێکی بڵاوکردووە یەکێک لەو کتێبانە لەیلان و هەروەها کتێبی دەوران و لە ئێستادا یەکێک لە ڕۆمانەکانی بڵاوکردووەتەوە کە ئەویش ڕۆمانی ئەفسوونە بێگومان لە چەند ڕۆژی ڕابردووە ئەم ڕۆمانەی بڵاوکردووەتەوە کە بزمانی توركیە پێشتر کاری وەرگێڕان کراوە بۆ دوو بەرهەمەکەی تری سەڵاحەدین دەمیرتاش واتە وەرگێڕاوەتە سەر زمانی کوردی و بڵاوکراوەتەوە بێگومان لە داهاتوشدا کار لەسەر ئەم بەرهەمەی سەڵاحەدین دەمیرتاش دەکرێت کە ڕۆمانی ئەفسوونە بێگومان وەکو خۆی ئاماژەی پێکات ئەڵێت لەگەڵ خێزانەکەیە ئەم ڕۆمانەی نووسیوە یاخود بیرەوەری و یادەوەرەکانێتی کە لەگەڵ باشاکی هاوسەری و دەلال و دڵدای کچیدا نووسیوێتی سەڵاحەدین دەمیرتاش سەرکردەی کورد کە نزیکەی 5 ساڵە لە زیندانە تا ئێستا سێ کتێبی بەناوەکانی لەیلان دەوران سەهەر و چەند بەرهەمێکی تریشی بڵاوکردووەتەوە و بەچاپ گەیاندووە ڕۆمانی ئەفسوون لە نووسینی سەڵاحەدین دەمیرتاشە و لە چەند ڕۆژی ڕابردوودا بزمانی توركی بڵاوکراوەتەوە دەمیرتاش لە دیمانێکدا ئەڵێت ئەم ڕۆمانی بە هاوبەشی لەگەڵ باشاکی هاوسەری و دەلال و دڵدایکچیدا نووسیوە لە دوای سەحەر و دەوران ئەفسوون سێهەم کتێبی دەمیرتاشە کە لە زیندان نووسیوێتی و هەردوو کتێبی یەکەم و دووەم لەلایەن فەرهاد چۆمانییەوە وەرگێڕانی بۆ کوردی بۆ کراوە